ساردەی دوو ڕۆژێکی تایبەتە ڕۆژێکە کە خۆشەویستان گوڵی لە بۆ یەکتر دەبن شەرت نییە تو بەس لە بۆ خێزان بێ یان لە بۆ خۆشەویستەکەت بێ لە بۆ خوشکت با لە بۆ دایکت با خەڵکەکە بە زۆری ڕوو لە گوڵی سۆر دەکاتن لەم ڕۆژەدا بەڵام ئێمە زیاتر وا دەکەین خەڵکەکە ڕوو لە گوڵی ئەلوان و ئەم شانەش بکاتن. ڕأیام من ئەگەر هەمە خەڵکێک هەمە ڕۆژێ قستە گوڵخانە بکاتن بۆ خۆشتەوێت خۆش شەرت ئەوە نییە بەس فێ ڕۆژێ قستە گوڵخانە بکاتن هەمە ڕۆژێک کەسێک تا خۆش بێدن دلێوی خوشکەی و خۆشەویست بیتن و هەم بۆ خێزانە خۆ و هەم بۆ خوشتەویە خۆ. نماتی دیاری بکڕی کچەکان زیاتر ئێستا ڕوو لە دوکانی ماکەن وەک ساڵانی تر نییە ئێستا کوڕەکانی ژێ بەس کچەکان زیاترە وەک گوڵێکی سوورە بووکەلەیە بۆنێک بە دیارەکردن سەعاتێکە ملوانکەکە ئێجا هەر کەسەی بە تەبیعەتی خۆی دیارەک دەکڕێتن. ئەو ڕۆژە زەهاتە دیارەیەکی بۆ خشکا خۆ بکەم و ئەو ڕۆژە تایبەتە خۆشەویستان هاتیمە دیارەیەکی بکەم و ببێمێ خۆشم دێ. هەر داوای دوو قاوە دەکەم ئەوەی من تۆ دەیخۆیتەوە ئەوەی تۆش من ئەمان لەم چالاکی ئەوەیە کە لە چوارچەوەی خوێندنی بۆڵۆنیادا خوێندکار ئەبێ ئاشنا بن بە سەرجەم ئەو کللتوری و معریفی و ڕۆشنبیریانەی کە لە کۆمەلگادا هەیە بۆ ئێمەش ئەمڕۆ هەرچەندە دەمێکە بەرنامەدانراوە کە شاعری گەورە قوبادی جەلیزادە لە چوارچەوەی پرۆگرامی خوێندنیاندا هەیە کە بێت شعر بخوێنێتەوە بۆ خوێندکارەکانمان ئێمە هەڵبەتە ئەم چالاکیانە یەکەم چالاکیمان نییە. ئەم جۆرە کۆرانە بەڕاستی بۆ شاری شەید هەڵبجێشی زۆر پێویستە ئیتر ئەو برینانە ناڵم لەبیر بکەین بە سندێک جار پشتی تێکەین و ڕوو لە جوانی خۆشەویستی بکەین دڵنیان ڕۆژێکم برینە ساڕێژە بێ بەڵام خۆشەویستی نەمرە خۆشەویستی بەردەوامە با دەست لە خۆشەویستی لە عاشق بەرنەدەین. گوڵێکی سوورت بۆ بکڕم چۆن گوڵێکی سوورت بۆ بکڕم هەتا هاتمەوە خۆت بووی